بێ ڕەنگ و بۆیە جیانی غوربەت، بێ ڕەنگ و بۆیە جیانی غوربەت، بڕە لە تاسە و هانسک و حەسرەت، بڕە لە تاسە و. سڵاو و ڕێز و حورمەتم بۆ هەموو ئەو بەڕێزانەی کە ئەمان بینن. پێشەکی هاوبەشی خەمی کەسوکاری ئەو کەسانەم کە دوێنێ لە دەریای ئیجەدا کەشتییەک کە بە 70 نەفەرەوە نوقم بوون، 12 کەسیان لێ دەرچووە. بەڕاستی ئێمە لێرە کە ئەو خەبەرانە ئەبیستین ئێجگار بێتاقەت دەبین و ڕووی دەممانەکەینە ئەوانەی کە هۆکارن بۆ ئەوەی کە ئەو خەڵکە ئەو وڵاتە بەجێ بێڵن. بەجێهێشتنی ئەو وڵاتە یەکێکە لەو موئامەرانەی کە لەسەر میللەتی ئێمە ئەکرێ بۆی کوردستان چۆڵ بکەن کە تاقە و وزە و هێزی هەر نەتەوەیەک لە دنیا گەنجەکانێتی. بەداخەوە زۆربەی زۆری ئەوانەی کە وڵات بەجێڵن گەنجن. بۆیە من لێرەوە بە ئەم بەڕێزە و هەموو ئەو بەڕێزانەی تر ئەڵێم کە ڕوونکردنەوەیە بدەن بۆ خەڵک کە لە ڕاستیدا ئەمان هیچ کارێکیان پێ ناکرێت و هەروەکو خۆتان بینیتان لەو live انەی کە خۆی باسی کرد و دوێنێ ئەوەی کرد، ناتوانێت هیچ جۆرە کارێ بکات لەبەرئەوەی ئەم بۆ خۆشی پەناهەندەیە. جا من هەرگیز ڕێگر نیم لە خەڵک، ئینسان ئازادە لە هەر کوێیەک ئەیەوێ ژیان بەسەر بەرێت، بەڵام یەک شت هەیە ئەوەیە کە ئەگەر ئینسان خاک و وڵات و نیشتیمانی خۆی نەبێت لە هیچ شوێنێک ناتوانێ خۆی بدۆزێتەوە. من دووبارەیەکەمەوە ڕێگر نیم و داواش لە هیچ کەسێ ناکەم کە چۆن من بیرەکەمەوە ئەویش بیر بکاتەوە. ئینسان ئازادە لە هەر جوڵانێک لەسەر لە ژیانی خۆی، هەر ئەوەتی دنیا دنیایە، هیجرەت هەر هەبووە، بەڵام ئەم هیجرەتەی ئەمجارە هیجرەتێکی زۆر ترسناکە، حکومەتی هەرێم زۆر بێ باکە و ئەم دەوڵەتانەش بە دەستی ئەنقەست ئەو خەڵکەی ئێمەیان ڕاگرتووە لەسەر سنوورەکان، تەلبەنگ ڕۆژ بە ڕۆژ سنوورەکان تونگترەکەن، ڕۆژ بە ڕۆژ نەژادپەرستی بەهێزترەبێ. و ئەو میللەتەی ئێمەیان ڕەق کردۆتەوە لە دەریاکانا لەسەر سنوورەکان کە بە چاوی خۆتان ئەیبینن. بۆیە تکام لە ئەو کەسانەی کە من دەناسن و هاوڕێ و نزیک و خزم و کەسوکارن بە هیچ جۆرێ ڕوو نەکەنە ئەم وڵاتانە و داواش لەم بەڕێزە ئەکەم ئەگەر توانای ئەوەی نییە خەڵک بپەڕێنێتەوە، ئەگەر توانای ئەوەی نییە خەڵک ڕزگار بکا، با بە زمانی خۆی بۆ خەڵکی ڕوون بکاتەوە، نەبادا خوا نەخواستە خەڵک هیوا لەسەر ئەم هەڵبچنن، چونکە ئەم خۆشی ئێوە بینیتان دوێنێ کەشتییەک غەرق بوو، ئەو هەموو گەنج و مناڵ و دایک و کچ و کەسانە کە هاوخوێنی ئێمەن، ئێمە لێرەوە جەرگمان ژانەکا، زۆر زۆرمان پێ ناخۆشە کە ئائاوا لە کارەساتێکی ئاوا ئێمە ڕۆژانە ئەم هەواڵانە ئەبیستین، ڕۆژنامەکان دەینووسن، بۆیە من وەکو برایەکی دڵسۆزی ئێوە تکا دەکەم لەوەی کاتێک کە تەئکید نین لەوەی کە بەرەو چ ئامانجێک دەڕۆن و بەرەو کوێ دەڕۆن و کێ ئەتانگرێ بە درۆی قاچاخچی و ئەم ئەمانە هەڵمەخەڵەتێن و تکاتان لێ دەکەم خۆتان مەخەنە بەر ئەم سەرمایە، ئێستا لێرە ناقیس دە و پانزەیە، ئایا ئەبێ لەناو دەریاکانا سەرماکە چەند زیاترێک بێت؟ بۆیە ڕێز و خۆشەویستیم بۆ تاک بە تاکی ئەوانەی کە ئەمانبینن و سڵاو و ڕێزم دەنێرم، هاوبەشی خەمی تاک بە تاکی ئەوانەم کە لە دوێنێ لەو کارەساتە کەشتەکەیان غەرق بووە و کەسیان لێ دەرنەچووە، 12 کەسیان لێ دەرچووە. من وەکو هاوزمانێکی خۆتان، وەکو برایەکی دڵسۆزی خۆتان تکاتان لێ دەکەم، ئەگەر بەرنامەکانتان، ئەگەر بڕیارە کە ئێوە هەر سەفەر بکەن، هەر بڕۆن، لانی کەم فەسڵێک هەڵبژێرن کە ئەم سەرما ترسناکەی نییە. ئەم وڵاتانە بە ئەنقەست کەشتیەکان کونەکەن. ئەم وڵاتانە بە ئاشکرا دژایەتیمان ئەکەن. لەسەر سنوورەکان مناڵەکانمان ڕەقەبنەوە. بۆیە تکا دەکەم. لە هەموو ئەو بەڕێزانەی کە ئەم live ە دەبینن ئاگاداری ئەو بەڕێزانە بکەن و لە دڵەوە هاوبەشی خەمی ئەو بەڕێزانەم دووبارە و زۆر سوپاستان دەکەم. پڕە لە تاسە و.